زۆر سپاس. بە ناوی خودای گەورە مێرەبان، بەڕێز جەنابی سەرۆک کۆماری عێراق، برانی بەڕێز، وەبەرهێنەران، بازرگانان، ئامادەبووانی هێژا. زۆر زۆر خوشحاڵم کە ئەمە دووەم ساڵە ئێمە بە ناوی ماڵی کورد یان ئەم ساڵ بە ناوی ماڵی کوردستان بەشدارین لە کۆربەندی ئابووری جیهانی لە داڤۆس. چەندین ساڵە ئێمە وەکو کورد بەشدار دەبین لەم کۆربەندە، بەڵام ئەمە دووەم ساڵە کە ئێمە ماڵێکی کوردستانیمان دامەزراندووە و سوپاس بۆ ئەو بەڕێزانەی کە دەوریان هەبووە، بە تایبەتی کاک خالد کە ئەرکی کێشاوە لە دروستکردنی ئەم ماڵە کە بووەتە جێگەیەک بۆ خەڵکی کوردستان و هیوادارم کوردستان خۆشی ببێ بە دەروازەیەک بۆ عێراق و ناوچەکە بۆ ئەوەی ئێمە بتوانین پێشکەوتنی ئابووری لە ناوچەکە پەرە پێ بدەین. جێی خۆیەتی من لێرە یادی برای شەهیدمان شەهید پێشڕەو بکەین کە پارساڵ بە تەما بوو لەگەڵ ئێمە بەشدار بێت، بەڵام بەهۆی ئەوەی کە دیارە هەندێک گرفتی بۆ هاتە پێش نەیتوانی بەشدار بێت و بەداخەوە بە شێوەیەکی ستەمکارانە شەهید بوو. ئێمە یادی بەرز ڕادەگرین و خوشحاڵم کە ئەمساڵ کاکە ڕۆژ لەگەڵ ئێمە بەشدارە، ئینشەڵڵا جێگەی پڕ دەکاتەوە. ئەمڕۆ بە نسبەت ئەمریکاش ڕۆژێکی مێژوویە، چونکە پێش سەعات و نیو دوو سەعاتێک بەڕێز سەرۆک ترامپ سوێندی یاسایی خوێند و بە فەرمی بۆ بە سەرۆکی ئەمریکا. لێرەوە بە ناوی هەموو خەڵکی کوردستانەوە پیرۆزبایی سەرۆک ترامپ دەکەین بۆ ئەوەی جارێکی تر گەڕایەوە بۆ کۆشکی سپی و بووە بە سەرۆک کۆمار و هیواداریمە بتوانین پەیوەندیەکانی استراتیجی خۆمان لەگەڵ ئەمریکا پەرە پێ بدەین و وەکو هاوپەیمانێک بەردەوام بین لەوەی کە ئاشتی و سەقامگیری لە ناوچەکە پەرەی پێ بدەین و بیپارێزین و هیوادارین ئەمریکاش زیاتر یارمەتی ئێمە بدا هەم لە عێراق و بە تایبەتی لە کوردستان، چ لە ڕووی پاراستنی هەرێمەکەمان چ لە ڕووی پێشخستنی ئابووری هەرێمەکەمان. بەڕێزان، هەندێک هەروەکو خۆشتان دەزانن چەندین بابەتی گرنگ ئێستا لە ناوچەکەدا هەن و گۆڕانکاری خێرا لە ناوچەکەدا ڕوو دەدەن. ئەوەی کە کراوە وەکو گۆڕانکاری لە دەوروبەری عێراق لە سووریا وای کردووە کە هەموو خەڵکی ئێمە چاوەڕێ بێ بزانێ ئەم گۆڕانکاریانە بەرەو کوێ دەچن. ئێمە هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی لە کێشەکاندا تێوە نەگلین، بەڵام ئەگەر بتوانین دەورێکی ئەرێنی ببینین لە باشترکردنی سەقامگیری و ئاسایشی ناوچەکە، بێگومان ئێمە درێغی ناکەین و هەر لەم ڕوانگەشەوە چەندین دیدار و سەردانمان کردوون بۆ وڵاتانی دەوروبەر دراوسێی عێراق کە ئێمە بتوانین دەوری خێر بگێڕین لەوەی کە ئاشتی و سەقامگیری لە ناوچەکە بمێنێت و خوانەخواستە کێشە و گرفتەکان کاریگەری نەرێنی لەسەر وەزی ئێمە نەکەن. و من خۆم خوشبینم بەوەی کە هیوادارم ئەو گۆڕانکاریان ئینشاءاللە لە بەرژەوەندی خەڵکی ناوچەکەدا دەبن، بەڵام ئەبێ وریاش بین و خۆشمان ئەوەی پێمان دەکرێ بکەین بۆ ئەوەی کە عاملی خێر بین خۆمان، یعنی بەشێک بین لەو گۆڕانکاریە باشانەی کە پێویستە لە ناوچەکەدا ڕوو بدەن. ئەوەش لە هیچ شتێک باشتر نییە کە ئێمە خەڵکی کوردستان یەک هەڵوێست و یەک دەنگ و یەک ڕیز بین. هەوڵی جدی هەیە لە ناوخودی هەرێمی کوردستان کە ئێمە بیروبوچوونەکان لە یەکتر نزیک بکەینەوە، بەڵام لە سووریاش لەسەر داوەتی جەنابی سەرۆک بارزانی بەڕێز مەزلوم عەبدی سەردانی هەولێری کرد و هەروەها لەگەڵ لایەنەکانی تری کوردستان لە سووریا قسەی کردووە کە ئەوانە بەیەکەوە بتوانن یەکڕیزی و یەک هەڵوێستی بنوێنن و بەیەکەوە داوای مافە ڕەواکانی خۆیان بکەن و هیوادارین بگەن بە ئەنجامێک لەگەڵ دەسەڵاتی نوێ لە سووریا بەشکەم مافە ڕەواکانی خەڵکی کوردستان لەوێ ئەوانەش بێنە دی و ئێمە بتوانین. وەزعێکی باشتر بۆ خەڵکی کوردستان لە ناوچەکە ئینشاڵڵا دەستەبەر بکەین. لە ناو خودی عێراقیش ئەمڕۆ شاندی هەرێمی کوردستان گەڕایەوە لە بەغدا، ئەمە چەند ڕۆژێکە بە جددی کاری زۆر دەکرێت لەسەر ئەوەی کە شایستە دارایەکانی خەڵکی کوردستان دەستەبەر بکرێت و مافە دەستوورییەکانی خەڵکی کوردستان ئێمە جەختی لێ دەکەینەوە کە هەمووی وەکو خۆی جێبەجێ بکرێت. من سوپاسی بەڕێز جەنابی سەرۆک کۆمار دەکەم، وەزیرە بەڕێزەکان دەکەم، ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەم لە کوردستانیەکان کە هەموویان هاوکار و پشتیوان بوون لەوەی کە ئێمە بتوانین گفتوگۆی باش ئەنجام بدەین و چاوەڕێی ئەوەین کە ئەم گفتوگۆانە هەموویان بکرێن بە کردار و چیتر بابەتی شایستە دارایەکانی هەرێمی کوردستان نەبێت بە کێشە لە بەینی بەغدا و هەولێر. ئومێدەوارین کە ئەمساڵ ساڵێکی باشترمان لە پێش بێت و هەر بوونی ئێوەش لێرە پێم وایە دەکرێ زۆر کاریگەر بێت لەسەر ئەوەی کە ئێمە چیتر تەنیا چاومان لەوە نەبێت مووچە ببێت بە تەنیا سەرچاوەی داهات لە خەڵکی لای خەڵکی کوردستان، بەڵکو بە هۆی بوونی ئێوە و کەرتی تایبەت کە بەشێکی سەرەکی سیاسەت و ئەجندای حکوومەتی کابینەی ڕابردوو و هیوادارم هی داهاتووش بێت کە کەرتی تایبەت دەورێکی گرنگ و سەرەکی بگێڕێت لە پێشخستنی ئابووری و ژێرخانی ئابووری لە هەرێمی کوردستان و لە عێراق. هیوادارین هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشتر بچێت و ببێتە دەروازەیەکیش بۆ ئەوەی هەموو عێراق بوژانەوەی ئابووری بەخۆیەوە ببینێت. جارێکی تر سوپاسی بەشداربوونی هەموو لایەکتان دەکەم، هیوادارم سەرکەوتوو بن و هیوادارم لەم کۆڕبەندە بتوانن پەیوەندی باش لەگەڵ کۆمپانیا گەورەکانی جیهانی دروست بکەن و وابکەن ئەوانیش بێن لەگەڵ ئێوە وەبەرهێنانی زیاتر لە هەرێمی کوردستان بکەن و هەموومان بەیەکەوە بەرەو کوردستانێکی ڕۆناکتر و گەشەسەندووتر و ئارام و سەقامگیرتر هەنگاو بنێین. جارێکی تر زۆر زۆر بەخێر بێن، سوپاسی هەموو لایەکتان دەکەم.